بوی دچمە پارێزگای هەڵەبجە و چۆمان عوسمان هەواڵ و زانیارەکانی ئێمەمان بۆ گوازێتەوە چۆمان بەیانی و باش هەواڵ و زانیارەکانی لای تۆچین بەلا لارام کاتت باشم کاتی بینرانی کێنێن باش ئێمە لە چەند ڕۆژە ڕابردوودا لە شارە زوور و لە پارێزگای هەڵەبجە جوتیاران ڕێژێک زۆر تەماتۆ بەرهەمی خۆماڵیان هەبوو ئەوان نیگەرانیەوەیان دەربڕی کە تا ئێستا حکوومەتی هەرێن پلانێکی ئەوەی نییە کە بەرهەمی جوتیاران پارەی خۆی بکات ئەوان نیگەران بوون لەوەی کە ئەو بەرهەمانی کە بەرهەمی دێرن پارەی خۆیان ناکاتەوە من بۆ زانیاری زیاتر چوومەتە ناو مەعمەلی دۆشاوی تەماتەی شارە زوور ئەم مەعمەلەیە لە مامە ساڵداکەوتۆ دەکات کە ڕێژێکی زۆر بەرهەمی تەماتەی بەرهەمهێناوە لەمان کاتدا چرگەی خۆی هەیە و دەستی کاری تێدا هەیە و ئەم مەعمەلی دۆشاوی تەماتەیە وەکو خاوەنەکەی ڕایدەگەنێ کە پێشبینیەوە دەکات کە لە چەند ساڵی ڕابردوودا بەرهەمی جوتیاران بە شێوەیەکی باشتر وەربگرێەوە بۆ ئەوەی کە شارە زوور بەرهەمی ناوخۆی جوتیاران پارەی خۆی بکات من بۆ زانر زیاتر دەژمە لای خاوەنی کارگەکە پێم بڵێیت کە کاکامران ئەم کارگەلەکەی بەرهەمی ناوە بەرهەمی جوتیاران بۆ لە ئێستادا پارەی خۆی ناکە و ئێوە بەرهەمی خۆتان هەیە داواتان چێ لە جوتیاران مەناوی خوای گەورە ئێمە هەستاوین بەکردنەوەی ئەم کارگەیە ئێستا ئێمە ڕۆژانە 200 بۆ 300 تەماتە لە جوتیارە بەڕێزەکان وەردەگرین ئەم کارگەیە بۆتە هۆی ئەوەی کەوا کەرتی کشتوپاڵی ناوچەکە بژاوەتەوە بۆتە هۆی ئەوەی کەوا زیاتر لە 300 بۆ 400 کارمەند و جوتیاری ناوچەکە هەلی کاری بۆ دروست کردوون ئێستا خۆشبەختانە ئێمە ئەم ساڵ لە تەماتەی شارە زوور و تەماتەی پێنجەرمان وەرگرتووە بەڵام بۆ ساڵانی ئایندە کە پلانمان هەیە کە لە هەموو ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستاندا تەماتە لە جوتیارە بەڕێزەکان بگرین لەگەڵ چەند جوتیارێکە قسەمان کردووە لەسەر ئەوەی کە پلانمان بۆ داناون کە لە ساڵی ئایندەدا ئەوانیش لە ناوچە جیاجیەکان هەر لە خانەقینەوە هەتا زاخۆ پلانمان داناون کە لە هەموویان تەماتە وەربگرین و بۆ ئەوەی ئێمە بتوانین ڕێژەیەکی زیاتر بەرهەم بێنین بۆ ئەوەی بتوانین کە هەلی کار بۆ چەند کەسێکی زیاتر بەگەر بخین کابران منم گلەی جوتیار ڕەنگە بلاینی پەیوەندیش گەیاند بێت بۆچی تەماتەی گشتی شارە زوور ناگەن ئایا تەماتە بەکەڵک دێت بۆ ئێوەریگرن بۆ دۆشاوی تەماتە لە ئێستادا بوو بەرهەمی جوتیاران بەم شێوەیە ینی پارەی خۆی ناگەن وڵای ئەوە هەستە هاتتەوە سەر مەوسیمەکە بۆ نمونە شارە زوور گەرمترە لە پێنج وێن ئێستا بۆ نمونە لە شارە زوورە لە مانگی شەشەوە ئێمە تەماتە وەرەگرین تا مانگی نهایەتی مانگی هەشت لە بێدایەتی مانگی نەوە تا نزیکی مانگی یانزە لە پێنج وێنی وەرەگرین پێشتر لە خانەقین و لە گڵۆجە و لەو شوێنانە وەریەگرین دواتر ئەڕێنەوە بەرەو هەولێر ئەوە پەیوەندە بە پلەی گەرمیەوە پلەی گەرمی هەر ناوە هەر شوێنە گین بێت ئێمە ئەوە وەردەگرین بەڵێ بۆ کاتتی بەخشوێن دیارە لارە ئەو مامەلەی کە من لێم کارگەی دۆشاوی تەماتەی شارە زوور لە ئێستادا بەرهەمی خۆماڵی دۆشاوی شارە زوور خۆمان هەیە وە هەمان کاتا بەڕۆبەری مامەلەکە بێڕاگانی کە لەگە ڕەنگە لە چەند ساڵی داهاتوودا بتوانین بەرهەمی خۆماڵی دۆشاوی تەماتەی شارە زوور هەناردەش بکەین لەگەڵەوەی کە ئەگەر جوتیار و حکوومەت هاوکاریان بکات بەڵام تا ئێستا تا وک ساتی من قسە لەگەڵ تۆ دەکەم جوتیارێکی زۆر لە پارێزگای شارە زوور ناتوانێت بەرهەمەکانی پارەی خۆی بکات و هەندێک لەو جوتیارانە دەڵێن ناتوانن بۆ ئەگەر ساڵێکی تر ئاوا بێت ناتوان بەرهەمی تەماتە و بەرهەمی خۆماڵی بەرهەم بێنن بەڵام ئەم خاوەنی کارگەی ئومێدیان پێدەخشێت بۆ ئەوی کە بتوان لە ساڵی داهاتوودا بەرهەمەکانیان بە شێوەیەکی باش پارە بکات لێرە ساختکرێتەوە بکرێ بە دۆشاوی تەماتەی شارە زوور بەڵێ سپاس بۆ پەیامنێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجە لەگەڵمان بووی سپاس بۆ زانیارەکان